بۆ ئەو گەنجولاوە بەڕێز و خۆشەویستانی لە کوردستان لە تاو بێئیشی و بێکاری ئەناڵێنن، خوازیارن بگەنە ئەم ئەوروپایە بۆ ئەوەی بەتایبەتی ئەڵمانیا لێرە ژیانێ دروست بکەن، بچنە سەر ئیش خاوەنی ئیشی خۆیان بن، یان ئەو بەڕێزانی کە لەم ئەڵمانیان تازە هاتوون و ئایانەوێ ئیش بکەن. زۆ زۆر گرنگە بە وردی گوێ لەم زانیاریە بگرن لەبارەی ئیش و کارەوە. بەداخەوە لەلایەن هەندێک کەسەوە لێرە لایڤ ئەکرێتەوە، خەڵکانێکی فەقیر و هەژار بە تایبەتی گەنجان پرسیارەکەن باشە ئێمە بین بۆ ئەڵمانیا لە دوای چەند مانگ ئەتوانی ئیش بکەین، پێیان ئەڵێن ئەتوانن لە دوای دوو مانگ ئیش بکەن. ئەم قسەیە لە سەتاسەت ڕاست نییە، چونکە تۆ ئەبێ زمان بزانیت لە کۆمپانیا ئەڵمانیەکانە، ئەبێ زمان بزانیت، زمانیش لانی کەم پێویستت بە ساڵێک هەیە بۆ ئەوەی کە فێری زمانێکی باش ببی لەو تێبگەن تۆ لەوان تێبگەیت. باشە، گریمان من لە کوردستانەوە دەفتەرە دەفتەر یەکەم سەرف کرد و گەشتم ئێرە، یان لێرەم خۆم فێری زمان کرد و ئەمەوێ ئیش بکەم. ئیشی ئێرە ئەڵمانیا چییە؟ چۆنە؟ وە چەرم دەسەکەوێت؟ تەبعەن لە سەرەتاوە باسی ئیشەکەیەکەین بەڕێزان. ئەمە ڕەشبینی نییە، ئەمە واقیعەکە قسەتان بۆ بکەم. ئیشی ئەڵمانیا زۆر ناڕەحەتە، نەک بۆ ئێمە، هەتا بۆ خۆشیان. بەڕاستیەکەی ئەوەی کە ئەڵێن خەباتە وەکو خەباتە وایە، کام ئیشیان زۆر خۆشە. یەکەم بە هیچ شێوەیە بۆت نییە دابنیشیت، شێوازی ئامەریشتەکانە وا دروست کردووە کە نەتوانی دابنیشیت. دووهەم، بە هەموو شێوەیەک حتا ئیشەکە تەواوی مۆبایل بەکارهێنان مەمنوعە. سێیەم، تەنها نیو سەعات پشوو هەیە. پاشان لە بەرامبەر ئەم مانوبوونا من چەنێکم دەست دەکەوێت، مانگی چەنێک پەیاکەم. مانگانە بۆ ئیشەکەوە 2200 ئیرۆ بۆ 2300 ئیرۆ لەسەر حسابەکەت دائەنرێت، یعنی بۆ دێ اینجا هەندێکە ساڵە جاقی چەکە من لە بەرامبەر ئەوەندە پارە 2300 ئیرۆ تەقریبە نەگاتە 25 گەڵای خۆمان، با ئەوەنە هیلاگون قەی چێکە. ئایا ئەم پارەیە ئەگاتە دەستت 2300 ئیرۆ؟ بێگومان نەخێر. ئەیچی پێو خۆش بێ و پێو ناخۆش بێ، بتەوێ و نەتەوێ، ئەم پارانەی کە حسابەکەین ئۆتۆماتیکی پێش ئەوەی پارەکە ببینی ئەم پارانەی لێکەمە بێتەوە. یەکەم، کرانکم فێسەشە خۆن، واتە بیمەی تەندروستی 300 ئیرۆ. دووهەم، لۆیە، لۆن چت خۆیە؟ زەریبەی ئیش 300 ئیرۆ. سێم، غاتن فێسەشە خۆن، واتە بیمەی خانەنشینی 200 ئیرۆ. ئەندەغە فێسێشە خۆن، چوارەمیان 400 ئیرۆ، واتە بیمەی ئەوانی تر، بیمەی شتی تر 400 ئیرۆ لەویش کەمە بێتەوە. ئەم 400 ئیرۆی چییە بۆ ئەوانی تر؟ ئەمە بۆ ئەوەیە جەنابەت کە ئێستاکە زیندویت حەقی کرێی گۆڕەکەی خۆت بدەیت، کرێی گۆڕەکەت لەوە دەرەکەن. 20 ساڵ لەنا ئەو گۆڕا ئەمێنێتەوە، ئەم پارەیە بۆ ئەوەیە کە تۆ کرێی گۆڕەکەت و هەندێشتی تر هەیە لەسەر ئەوە حسابەکرێت. تەمان هەندێک کەسەیە سەگووە و جۆرەشتانی بیمەوانیش ئەڕوات، بەڵام گریمان ئێمە ئەو شتانەمان نییە. کۆی ئەم پارەیە کە لە 2300 ئیرۆکە کەمە بێتەوە چەنەکە؟ 1200 ئیرۆ. 2300 ئیرۆ، 1200 ئیرۆ لێ دەرکەیت، 1100 ئیرۆی ئەمێنێتەوە. ئەم 1100 ئیرۆیە بێ کرێی خان و خواردن ڕۆشن بۆ سەرش. ئەیە گەرەمانی لێ دەرکەین، ئێستا ئەوانشی لێ دەرکەین. کرێی خان و بۆ یەک نەفەر 350 ئیرۆیە بە ساردی، واتە بێ حەقی ئاو، کارەبا، هایستۆن یان شۆفاچ. بحقیوان کاتی ئەمانەشی ئەچێتە سەر ئەبێ بە 500 ئیرۆ. باش، 500 ئیرۆ لە 1100 ئیرۆ کەم کەیتەوە چەنی ئەمێنێتەوە؟ 600 ئیرۆی ئەمێنێتەوە. طبعا ئەگەر تەلەڤیزۆنیشی هەبێ، ئەگەر تەلەڤیزۆنی هەبێ، ئەویش سێ مانگ جارێ 600 ئیرۆت بێتەوە، یعنی مانگی 20 ئیرۆ. ئەگەر نەشی بێتەوە هیچ،
600 ایروکا اگر پاری خواردن اگر جگرن نکشی مشروب نخویت ام لاولاد نبی لانی کم 200 ایرو اخویت 200 ایرو لا 600 ایرو کم کیتو 400 ایرو امینتو طبعا ایشکش لا تنیشتی مالطانانیه تو پیوستید بتکتی پاس يعني قتار بيكري اويش 100 ايرو 600 ايرو بو امينته وتمان اقر تلفزيون الشبي 600 ايرو شي بو بروا كان امينته لا 600 ايرو 600 ايرو بروا 240 ايرو اقر خوان اخوا السياره وهبو خوان اخوا السياره وهبو نيو بيمت كردبو واتا تايل كاسكو سعرکش بچوک بیه و مدلی کن بیه 50 ایرو آروات. اگر فول کاسکوت کرد بیه واتا بیمه طاو 100 ایرو بر اوجوش آروات. ام 300 ایرویا یا خود ام 240 ایرویا گریمان سعرت نیه. باشه تلویزیونی که نورمال تیو حذف کرده سی تلویزیون که وقت من 200 چل ایروت بو امینتو ام دو صو چل ایرویا بی اوی جلو برگ کریبیه بی اوی سردانی برادر رفیقه که کردیبیه لشاره کیتر بی اوی میوانداری کسی کت کردیبیه هندیک لعنی کم خواهدنی کتابتو بو اماده کردیبیه جایی وای علا که جا چم داوله و اچم ایشی راشه کم است باسی اوش شکی ایشی راش چونه طبعا من کردیه کم کردیه که لشونه که کمپانی اشته که من اشمل لای ایشه کم او که تا کردکه لبری آلمانه که دیه پاره کم دیو برگری حالا که اکا تو براج لای من ایشه کهیت نیوی پاره کم بحسابه کهت چون من لای آلمانه که ساعتی بده ایرو ایشه کم کردکه ساعت پینج رو بمن حسابه کهت یعنی همان او پاره که آلمانه که لیمه با کردکه لیمه بات باشا ام امریکا باس مان کرد طواوی ام پارانا بمشی ویا کم ابیتو حتا اگاتا 240 ایرو خو اگر جگره کیشو مشتو بخورو ام جورش تانی بر راکا وشی نامینتو لبران بر ایشه کی زوز و نارحتا زور نخوشا من امو جاره قلیم او کسانی که ایش اکن دوائی دینو ناخون ابو رینو اما ده هلاك ابن او ان دنه راحت ابن برزان اما هربو اموانيه بخوش هواي وابزاني اخوان مرتاحن هدك يلا تي اخوان مرتاحن اصل اساسيني بالرواب ككليان زيك بيتو زور بي زارو بي طاقه لدس او جيانا بو شكو زور بي زوريان كريتشي بو زانياريتان زور بي هر زوري خلقي المانيا کریچی کمالیک دولمانی زور جوره لسره و دنیایی که یکی نشته و جابونیان کریو بسر او فقیر و هجرانه بکریانه آننی زور گران و تا حوالاتی که آلمانی زور هیلاب ابی زور مندو ابی یعنی حساب که امرت لبرانبر ایشه که ببورن لبرانبر جانه کی زور نورمال و ساده ام المانیای که ایو ای بینن ام المانیای که ایو ای بین ام همو مصانع قوری هی ام همو سیار جوان مودل بزد روسته که برواب کن خویان سیاری بچوکی مودل کنیان هی بو چکه حتی سیاری که بچوک تر بی مودلی کن تر بی ضریبو بیمکشی کم تر بی با پیچوانه و حتی سیاره که مدلی برز بیه مکینه گوره تر بیه حجمی گوره تر بیه ضریبه زیادتر بیمه زیادتر شوینی زیادتر اگریه بانزینی زودتری شخوات که امان اپاره انی پیاویک قصه بو کردم لگل اصر که اوتم سایق یک بو تی جانی ایم فوتاو جان من نماو بده سیستمی کپیتالیسته و واتا سیستمی سرمایه داری کاملک سرمایه داری گوره خوینی او خلقه آمجن
آخر معقول نیه بر وابکت با یکشی ترتع باب گیر باو اما زور گرنگ پیاویک نتوانی جن بینی اجنکی بلای من اجناکم الا دفرمو چورو لچو هاتوی بچورو بوئه چکا من نتوانم تو بجینم بوئه توش پیویست ایش بکیت راستا که خانوی که دو نفری طبعا کریکی گرانتر ابی و امیش می حساب ما که چنیک مایو تو سو چل ایرویک مایو ایسا خانوی که گوره ترو خواردنی کسی اکتیب چه سیلی چو بشکت بوی ناچار یکا علای بیب روی ایش بکیت کچی ناسکو جوان او چانی که اولو تلفزیونی های بینن وکو ایما جلی ایج لبرکاتو بیانی ساعت شوار اچه بو کمپانیا کن بو ایش چکا هیچ کرک قبولی ناکات اگر بلا ایج ناکم وکو چانی لیخوان بلا والا لماغلو دانشم ای پیاورک جوی ایش بکاله درو بلا نخیر فرم بلک فلیز نه بلک فلیز جیان ل اوروپا بشوی که گشتی بتایبتی ل آلمانیا براستی او اندن ناخوشه او اندن ناراحتا هر نبیتو توازانی او جادو گلوپو کاربایه که ای بینید خلکی چه جیلی ورگری؟ بعکسه او انده هیلاک ابنتیایا او انده بیتاقت ابنتیایا اصلا هر تایمینی زور بی مالکان بوی کاربای زوران بانیتو ل بردم روناچی تلفزیونه که یعنا روزنامه اخویل نو زوربه انتنیا های سونی یعنی شوفاجی جوری دانشنکان ایش پیه کن جوری نوستوانه به هیچ شوی ایش پیه نکن یک سوش که چه خویه که بجیری پتوه که بوی پاری زوری بونه تو اما جانی اوروپای اما جانی واقعی اوروپای اما راجبین نین راجبین خصف که والا هم کابره از دور راجبینه و خلطی اشکنه نخیر اما واقعی اوروپای اما جیانی اوروپای اینجا هنده که نمسین با ناینا و چون ناینا و استا خلکی که زور ورده ورده اگر رهتا دلنیاش تانه کما و دلنیا تانه کما و اگر ظروفی کردستان بطایبتی عراق توزیک باش بید توزیک بلی شاو خلکی اگر رهتا بلی شاو اوی که هشتویتی و اوی که هرچی هبو فروشتویتی کشتوت ایرش علی با جاریک بسوتیم ام بطاقت یا قبول کم حتا بلکو در فتی که رخصیو توزیک اوی باشه بیو بگره بو رزگاریم بیده ام دوزخ خلکی که ایستا که لسر سوشیال و ام جورشتانی بلا ام کاتی که هات نسر ایش کردنو چونه ناو ایشکانو که تا زن جیان چیه و چونه و بایی چنه هیوادارم توانی بیتم سودی که کمم به یوی برس گاند بیت